تازە سەرنجەکەم لەسەر کۆنگرە ڕۆژنامەگەرەکەی لاهور شێخ زەنجی گوت پێم باشە وردەکاری زیاتر یان زیاتر بچمە ناو قوڵای ڕەنگ ئەو قسانەی لاهور دەڵێ ڕەنگی زۆر زیاتریش بێ لەسەر پاڤل کابرایکی کاوبۆی تیرۆریستیشە ڕێنی بەجددی هەر هاتە دەسەڵات لە دوای هەشت تەمووز کە هەشت تەمووز یەکێک لە پەڕق هێزەوەنەکانی حزبی کوردیە بە تایبەتیشی نیشتیمانی کوردستان زۆر لەوانەی مەلا مستەفا قێزەوەتر بوو لە مامەڵەی سیاسی بەهەرحاڵ بەڵام نقطەیەکێ هاوڕێیان یعنی ئێمە خەڵکەکی ئۆپۆزیسیۆنین ناکرێ هەریەکە کات و دوای دوو ڕۆژ لە دەسەڵات بە هەر لە ململانەیەکی خۆیان ئاوت بکرێ و بێتە دەرێ وەکو ئۆپۆزیسیۆن کەماشە سەد نازانانی ئەنی بەجددی لاهور شێخ زەنجی کەسێکی ئۆپۆزیسیۆنی ئەو دەسەڵاتەیە یان ململانەی سوڵتە دەکەت تا ئێستا ینی بەرنمەیەکی ڕوونیان نییە ئەو هێزە لیستەچیان هەیە و ئاو بێنە و هەوڵی گەڕانەوەی سوڵتەی ناویچێتی دەدرا ئێستا نازادرێ بەڕاستیانی ڕۆیان دیار نییە هێزێکی ئۆپۆزیسیۆنن یان نە ئەگەر ئۆپۆزیسیۆن بن ئۆپۆزیسیۆن هەر لە پاڤل نییە بەجددی حکومدارێتی هەرێم لە دەستماڵی بارزانی پارتیە بۆیە ینی ئێمە دیتمان نەوشیروان بە کۆمەڵێک سەقافەتی باڵاوە و کۆمەڵێک دروشم و پرۆژە و ئەوەدای ئەو میلەتی هەموو فریدا و لە 2006 بوو ئەمە درەنگ زانیمان یعنی بەجددی لە 2006ەوە لە مێشتی خۆی خەونی بنیادی لە بۆ کوڕەکانی دابین کردبوو کە من هزار جار بڵێ 2006 و هەفتەوە لەگەر ئەو گروپەی کە گۆڕانی دروست کرد بوو بپرسن کورە تا عومەری سید عەلی مایە منازم عومەر مایە تا سالار عەزیز مایە هەتا محەممەد تۆفیق ڕەحیمی خزمی مایە ئەوە ئەو گردەی لە منداڵەکانی دانابوو 10 ساڵیش دروشمی لە بۆ دژی ئەوە داهاتی گشتی مڵک داگیرکردن و خەڵکی فریودا بۆیە یان بەرهەم ساڵ ئاکات بە 5 مانجیوێتە بۆ سەر و کۆمەڵی بۆیە دەبی کۆتایی بەو سیناریۆ و قسانە بێن هەرێکێک ناوسڵتەی هاتە دەرێ ئیتر دەستی بە قسان کرد خەڵک لە دوی بێ نادەبی لە ئەوەلیەوە لاهور شێخ زەنجی ئەگەر هاتە دەرێ هێزەکی ئۆپۆزیسیۆنە دەبی ڕەخنەگری هەمەلایەنن بی گشتگیر ڕەخنەی چەند لەسەر پاڤل دەگری دەستی خۆش بی ڕاستەکە هەرچی لەسەر پاڤل بدێ لەسەر قوبات بڵێ ڕاستەکە بەڵام ناشکرێ خۆی و بەڕوتەکەی قسەیەکی نەبی لە ژێر دەسەڵاتی هەولێر من دەزانم مزایقەیان کردیا بەس ئەو مزایقەمانای ئەوە نییە خۆت کەڕ و لاڵک بشتەوێ وەڵا وەکو هێزەکی ئۆپۆزیسیۆن خەڵک ڕەخنەگربی برا چەشێکی ئەگەر ناو دەبتە چێشێکی خێزانی بە جددیمە لاهور شێخ زەنجی ڕەوتەکەی دەبی قسە لەسەر گژیری بکەن و حکومڕانەتی هەرێم بکەن و حکومڕانەتی هەرێم یەکێتی دەوری سەرچی نییە بەڵام دەتوانین بڵێن نیوە دەسەڵاتەکی لە دەڤەری خۆی باڵادەستی ڕقەمیەکە لە حکومڕانەتی لاوە چییە کەمەک لەو لای گۆڕانە ینی ئەوە خاڵی جەوهەریمێ دوو ئێنە شت هەیە بە جددی یەک حزبی کوردی بە لاهور شێخ زەنجیش یەک بەیانامەی ئەوەندە شەرمنانە لەسەر سوپای داگیرکەری تورک دەرکرد کە ئەرز و ئاسمان دەرەکات تۆ بێ لەسەر حەق خۆتی لەسەر تیرۆری ئەو گەنجە چاچیە کە هەواداریویەوە ها بە حەماس قسە بکە بەس ملازم محسینش تو ڕۆژ نابی تیرۆرکە دەیان کەس تیرۆری کرد پارتی ئەو هەمووی ڕەهابەی دەکات ڕۆژانە لەسەوەی لۆ قسەیەکتان نییە لەسەر ئەو مەسەلانە تو ئەگەر دژی ئڕهابی دژی بۆ ئەوەی کەەوە بەرهێن سزادرێت لەو هەولێرە و لەو دوو هۆکەی کەمتری لەگە ناکرێتن وەرە قسە لەسەر گژگیری بکە یان داگیرکەرێک دێ نیوەی خاکەکە داگیرەکە ئەو هەموو حزبا لە گەرمەی انتخابات گوێیان کەڕ و چاویان کوێرە داوای دەنگدەریش لە خەڵک دەکەن خەڵک دەبێ قسە بکە هاوڕێیان لە ئێستاوە حەق و حسابیان لەگەر بکە چیتر نەبەر هەم ساڵحەک پەیدا بێ نەنەو شیروان مستەفایەک پەیدا بێ لاهور دەبێت لە ئێستاکە و تاقیقی لەگە بکرێتن براکەم ئێستاویشی ئینتخاباتی خەڵکێ دەبێت خەڵک پێ بڵێ بابە دەنگت پێ بدرێ خەڵک ئەو خەڵکانە دیارە دەنجی پێ دەدەن ئەدێت و چەند ئەوەی ئایا بچیەوە دەسەڵات هەمان فلیمی کۆن دووبارە دەکەیەوە کە درێژە پێدەری بە ئەوەی ینی خۆلە قۆناغی لاهور ڕەنگی لە هەندێک شت باشتر بەس هەمان فەوزا بوو هەمان ئەرهاب هەبوو هەمان تیرۆر هەبوو دەیان کەس تیرۆر کرا لەو سەردەمدا
هەمان تاڵانی هەبوو خۆ قابلە بەهەش نەبوو فترەی ویش بۆیە خەڵک دەبێت ئێستاکەوە لەگەر هەر بەرپرسە کە خۆی دێ دروشم دەدا بڵێ ستۆپ 1 2 3 کۆتایی بەوە بێن هەریەکەک دروشمی هات و خەڵک بابژی لە دوی بکاتن ئەوەی دەی کە ئارەزوو خۆیتی کۆیلایەتیە یعنی بەجددی ئەو میلەتە بەرگە ناگری هەریەکەک بێ و کۆمەڵک دروشمی لۆ بدا و نەکەر لاهور حتا ئەو هێزانەی تریش لەمە دووا دێن بە حەماسەوە بازە نیشتیمانیان کرد لە هەموو مەجلیسێک پێیان برێ ئەوە سوپای داگیرکەری تورکیا ئەوە ڕەهابی پارتی ئەوە یەکێتی تاقیقی بکە تاقیق یعنی تو کو دەنجی دەدەیە براکەم خەڵک لێرە تا ئاخر دەقە دەنگ نادا ئاخر دەقە چاوەڕێی هەڵوێز دەکە کورە لایمە لە ئەوەلیەوە بڕیتیەوە لە بابەوە بڕیتیەوە بەبەرە بابەوە کاتش خۆش